یاری کۆتاییە کێ بدۆڕێنێ لە کلاسیکۆ نامێنێت یارمەتیدەر فرشتە داوای کرهانی یارمەتی بدات تەنها ئامار بە ئاماژە پێدەڵێ ڕاست چەپ تەنها ناتوانێت ژمارەکەش بڵێ ئیبراهیمیش بۆ نیگینە نیگین خۆی هەڵبژاردووە کە یارمەتیان بدەن یاسە یاریەکە دەزانن کات نییە گرنگەوەیە کێ پێشکێ یاریەکە تەواو بکات هەر یەکە چوار ژمارەی لەبەردەما لەسەر مێز یەکێک دەیبی ژمارەکان لەوێ قاڵ بێ دەیخێتە ناو قاڵبەکە کە دادنا دوایی کەوت کێشە نییە باشە حیسابە ئێستا هەردووتان ئامادەن فرشتە نگین ئامادەن ئێوە بۆتان نیە قسە بکەن تەنها نوێنەرەکانی لێشیان مەشێوێنن چکە ئێستا چاویان نابینێت تەنها گوێبیستی یارمەتیدەرەکانیان دەبن تاوەستە مشتەوە وەکو یەکە ئێستا چاوەڕێی زەنگەکە دەکەین دوای زەنگەکە دەست پێ دەکەن فرشتە تەنها گوێت لە لای هانی دەبێت هەمان شێوە نگین تەنها ئیبراهیم تەرکیزە ئەوەی بدۆڕێنێ نامێنە لە کلاسیکۆ فاینەڵ نزیکە چاوەڕی زەنگین کۆنترۆڵ بڕۆ پاس بڕۆ بۆ لای ڕاست بۆ لای ڕاست بۆ لای ڕاست بڕۆ پێشەوە بۆ لای ڕاست لای ڕاست لای ڕاست لای ڕاست هێشتا لای ڕاست بگرە لای ڕاست بگرە لای ڕاست بگرە لای ڕاست بگرە لای ڕاست بگرن نگین لای ڕاست هێشتا لای ڕاست تەواو دابیکەنایە تەواو دەی تەواوە بەس نزمیکە دەستم نزمکەوە دەستم نزمیکەوە دەست لە قاڵبەکە بدەن بزانم چۆنا شێوەکەی ئاسانتریش دەبێت خوارەوە ناوەڕاستەوە بگەڕە بگەڕە بەسەر زوو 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 هەڵیگرە ڕاست و ڕاست بڕۆ ڕاست بڕۆ ڕاست بڕۆ ڕاست بڕۆ لای چەپ لای چەپ لای چەپ لای چەپ ئەوە ژمارەی کەوتووە کێشە نییە ئەوەی فرشتە تەواوە لای ڕاست بگەن لای ڕاست بیکەناوی قاڵبەکە بکەناوی فرشتە ڕاست و چەپ دەبێ بزانی ئەوەیان قاڵبەکەی کەوتووە قاڵبەکەی کەوتووە فرشتە نگین لای چەپ لای چەپ لای چەپ لای چەپ بگرە لای چەپ هێشتا لای چەپ عکسیکۆ ژمارەکەت عکسکەوە دەی بە سەرعی سەریح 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 بیکەناوی هێشتا خوارەوە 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 فرشتە یەک ژمارەی ماوە بگەڕە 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 ئافەرین ئافەرین فرشتە یارەکە تەواو بوو چاوتان بکەنەوە ئەوانەی کەوت کێشە نییە لە بەرووی دانرا بوو نگینیش قاڵ بکەوت بۆیم دانایەوە بەڵام ئەوی فرشتە زووتر تەواوی کردبوو فرشتە توانی یارییەکە باتەوە فەرمون بێزەحمەت هەردووکتان وەرنێرە دەست لە قاڵبەکە بدەن بزانم چۆنا شێوەکەی ئاسانتریش دەبێت ئەوەندە چام بژنگەکەم چوبوونە چامەوە دی حەد تێکەڵم کردبوو بیح چام دێشە بیریش منەمووت ڕاست بۆ ڕشلابیری چ بۆ ڕاست چەبەکەم بێگومان برژانگی تەبیعی بەکار نێنی ئەوە بەسەر دێت تەبیعیە ئەو برژانگە ئەڵبەتە ئیشی خۆمە خوا بەڕاست تەبیعی ئەوکو سناعی لێ کردووە ئەوایە نا خۆم ئیشم برژانگە ئەدی دام ناوە خۆشدلە من گەڕەزیبووم بابڕۆینەوە بەس ڕکلەم بووی شەکەی دەکا وایە حەخۆی دکابرا چەندەمی جارە لە بازنەی خەتەر دەگەڕێەوە سێمین جارە لە بازنەی خەتەر سەفەچی دەمێنیت چۆن کە تەڵەبەک سێ ساڵە سەفەچی دەمێنیت بێگومان ئەمن لە خۆڕا پێنە دەکەنیم ئەمن لە خۆڕا فرشتە دەتوانی بچنا هاوڕێکانت ئافەرین بۆ فرشتە نگین ئەمڕۆ
کلاسیکو بچه دیالی. همون دیکه بچدار بودی. تو آنی چند یاریک بیوا. ایتر خود دزانی یاسا کن چونه. وای. هول داوا. که هموی پیرو بکی باشش بودی. یاری زنی کی باشش بود. نگین. وای کرد هتا بینر زویلی دادرسا. نجاتم بود. بالا میشد. بینر وابزام نجاتی بود. حسا حسا هوا حسا شت هيا بو هاور كانت شت هيا بو كلاسيكو دانا بصورة سرطاق سباسي قش كارمن دكاني نيب تي في دكم زور زور مالا قلمان دوبون زور خوشحال مكو در فتان بمن بخشي كوكو يكم كتي حجاب بجداريان پروگراما بكم زور زور مبي خوش بو آفرين شابليك بو نگين بوستاف اینه تیوی و آرام و میدیا لامو دوا هانی چه دادی لانگری چه دادی لامالوا راست قصه این او دلتن دوی نه گروپی کچکان هانی گروپی کچکان هانی های اوانی که هانی سری هم یعنی خوار دو آش دانی که ایشالله ایشالله لپروگرام که که اسمی الله در دکیم گاما گاما هم پروگرام بیتا و اره والا هیوا دخوازی که بینر بشه در و کرده لعچه کرده لعچه دبرا برا یلا هانی چطه بو نگین یاری که زور باشی کر با ایرجه که زور باش هاتو ناو کلاسیکو وای کر که بتوانی نگل کرکانا هاو سنگ بین نکاو سنگ چند جار بردو تانو چی؟ بله بلام او چند تان در کرد چند جار هم محمد است آرنولد فقیر سر مانده که تا سر بدیا تلویزیون و بزنی چه در دکرد نه رو وای وای دانا چه دلی والله پیم نخوش که اروات او بلام اتر اور رجای همو من والله والله تاکی نال ابی هر در بکرین و طاو بی برنامه هر دبی یکی یکم بی دکلاسیک وانیا اربخو امید تو قسم که آخر قصة لا ناكا بحر نبي عليك آخر قصة لبينر وردة قرم بزانم بينر شدالي بنيجين والله نجين من نجات نجين لا نجين او بالاوي خير مونا خير في اذناب نجاتم بولي بس بيش منا خوش بوك شي شي الله يدري دكي شي لا والله بيام خوش بودا شابلك شابلك بو نگین یوای سرکوتی بو دخوازین کلاسیکو بردام تا هفته کیتر یاری کی به سر لگل کلاسیکو